ناوی ژیار بوو تەمەنی دە ساڵ بوو دە ساڵ بوو ئەمە هیچ سوتایی بە دەستی دیار ئارێ وەڵا زۆر چەندی سوت بە قورئان جا بەمان گوتیان سەلاسی نازانم گوتیان سەلاسی تەندروستی ئەو کەسەی تر چۆنە لە وەڵای ئەو باشترە ئێستا لە کۆی حەوت ئەندامی خێزانێک چەند کەس ماڵ دەکۆ نا خۆی دوو کچ و بابکان ماوەتۆ سێ کڕ و دایکیان مردووە دەگەڵ نەنکیان بەڵێ دەگەڵ نەنکیان ئێستا یەکسن لێرە ماوەتۆنەی خۆزگەی وەلا خسخانەی منداڵان لێرە وەڵاهی جێگیر نێویش وەسی باش باش نییە چیان لایە ئێستا وەڵا ئێستا دوو کچی لێنە لەوێ ناسا دوو کچی لەکنی ئامۆزان نەویش